بەداخەوە خۆشەویستان ئێمە هەمومان مەگەر کەسانێکمان خوا ڕەحمی لێ کردبێ سوێن بەخوا نوێژ دەکەین ڕۆژوو دەگرین زیکری خوا دەکەین قورئان دەخوێنین عیبادەت و خواپەرستیەکان دەکەین بەس بەخوا دڵەکانمان ئیمانەکانمان ناجوڵێ زۆر ئیمانمان هەر زەعیفە ئیمانمان هەر لاوازە جوزی قورئان دەخوێنین ئیمانەکەمان زۆر زیاد ناکات دڵمان لای عیبادەت و خواپەرستیەکان نییە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە کە بەڕاستی خۆشەویستی ڕاستەقینەی خوای گەورە دڵمانان نییە ترسی ڕاستەقینەی خوا لە دڵمانان نییە هۆکارەکەی ئەوەیە کە تاوان دڵەکانمانی خاپور کردووە خواناسان و پیاوچاکان کاتێک کە گوناه و تاوانێکیان دەکرد کاریگەری بەسەریانەوە دەبوو گوناه و تاوان کاریگەری زۆری بەسەریانەوە دەبوو کاتێک کە گوناه و تاوانە دەکرد وەکو ئیمامی عەبدوڵای کوڕی مبارەک ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ رأيت الذنوب تميت القلوب وقد يورث الذل إدمانها وترك الذنوب حياة القلوب وخير لنفسك عصيانها من دەبینم کە گوناه و تاوان دڵی ئینسان دەمرێنێ ئێمە دڵمان ئێستا مردووە قورآن کاریگەری نییە بەسەرمانەوە خوان هەسان گویان لە قورآن ئەگەر ئەگریان ئێمە گاڵتەمان پێدێ خواناسان زیکری خۆیان دەکرد دەگریان خواناسان لە شەو نوێژدا دەگریان بەڵام ئێمە بۆ شێوەیە نین لەبەرچی لەبەر دڵمان مردووە گوناه و تاوان ئینسان سەرشۆڕەکە ئینسان هەتا زیاتر دڵی پاک بێ زیاتر حەز بە تاوان دەکات یەکی لە پیاوچاکان دەفەرمێ شەوێکیان لە شەوێکی درەنگدا خەبەرم بووەوە لەگەڵ ئیمامی حەسەنی بەسریدا و ڕەحمەتی خوای لێبێت تەماشام کرد بە لەو شەوە تاریکەدا لە شەوێکی درەنگدا دوای کە ماوەیە خەوتووە دەفەرمێ تەماشام کرد دەگری بە کوڵ دەگری لە شەودا وتم ئیمامی حەسەنی بەسری ڕەحمەتی خوای لێبێ بۆچی دەگریت وەڵامەکەی چییە؟ فەرمی تاوانێک لە تاوانەکانم بیر کەوتەوە خۆم پێ نەگیرا سەرپێچێک فەرمانی خوام کرد بۆی ئێستا دەگریم چونکە تاوانێکم بیرکەوتەوە کە من کردومە ئەنجامی ئەو تاوانە بێگومان خراپە ئەوە کاریگەریەوەی کە پێغەمەری خوا فەرمی صلی الله عليه وسلم وابکی على خطیئتك کاتێک کە تاوان دەکەی بۆ تاوانەکانت بگری پاش ئێستا ئێمە بۆچی بگرین دڵمان ڕق بووە دڵمان خاپور و وێران بووە گوناه و تاوان دڵمانی وێران کردووە ئیمامی شافعی ڕەحمەتی خوای پەرۆدگاری لێبێت دەفەرمێت ڕۆژێکیان بە دڵمدا هات نەفسی خۆم بینی کە من عالمم لە کاتێک ئەو بەڕاستی عالم بوو ڕەحمەتی خوای لێبێ بەڕاستی گومانەکەی تەواو بوو لە جێی خۆیدا بوو ئەفەرمێ کاتێک کە گومانم کرد کە من عالمم بوومەتە عالمێک و زانایەک و پیاوێکی ئیماندار و خواناس ئەفەرمێ هەر ئەو ڕۆژێک کە ئەو گومانم بە خۆم برد لە کاتێکا بێگومان گومانەکەیشی حەق بوو ڕاست بوو شایستەی بوو کە بەڕاستی عالم بێ ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمی ڕۆشتم بۆ نوێژی مەغریب لە مزگەوت نوێژ بکەم ئیمامەتیم کرد کاتێک کە ئیمامەتیم کرد نوێژی مەغریب واللهی لە چیدا غەڵەتم کرد بێ باشە واللهی لە سوورەتی فاتیحا غەڵەتم کە خەڵکی لە دوام بووم ڕاست کردەوە لە فاتیحادا غەڵەتم کرد نەمتوانی فاتیحا بخوێنم خەڵکی بوومی ڕاست کردەوە نوێژی عیشا هاتمە دووبارە ئیمامەتیم کرد واللهی لە فاتیحادا غەڵەتم کرد قڕ بەسەر من و تۆی تاوانبار من و تۆی ئیمان زەعیف من و تۆی دڵڕەق ئەوەیە تاوان وامانی لێ کردووە سەرگەردانمانی کردووە ئەو هەموو دڵڕقی کە من و تۆ هەمانە نە قورآن تەسیرمان لێکە نە وتار تەسیرمان لێکە نە زیکری خوا تەسیرمان لێکە هیچی کاریگەری بەسەرمان و نەماوە بەخوا هۆکارەکە ئەوەیە دڵەکانمان وێران و خاپور بووە ئەوەیە بەڕاستی دڵمان تاوان خراپی کردووە وێرانی کردووە وامان لێ هاتووە هەست بە تاوان ناکەین هەرچی تاوانێ دەکەین بەلامان و ئاساییە چونکە دڵەکانمان ڕاهاتووە لەگەڵ تاوان و گوناهدا دڵەکانمان چۆن ئینسانێک دەڕاتە شوێنێکەوە شوێنێکە بۆنی ناخۆشە ئینسانێک یەکەم جا دەچێت ئەو جێگایەوە زۆر بەلایەوە قورسە بەڵام ئەوەی کە لەوێ ئیشەکە بەلایەوە ئاساییە ئێمەش ئەوەندەمان گوناه و تاوان کردووە گوناه و تاوان بەلامان و ئاساییە ئەوەی کە حەزمان پێی نییە زۆربەی خەڵکی پەنا بەخوا عیبادەت و خواپەرستیە ئەو خەڵکە حەزی بە مانگی ڕەمەزان نییە. خەمی لێ هاتووە دەی خوایە بەیانی ڕەمەزانە بێ دووبیانی ڕەمەزان بێ بەداخەوە ئەوە حاڵی خەڵکەکەیە دڵ خۆشە لەخوا بە زیادی ڕەمەزان دە ڕۆژی ڕۆژ پ ڕۆژی ڕۆشت ئەمە حاڵی مرۆڤێک بێ ئەمە حاڵی خەڵکانێک بێ ئەبێ حاڵی خەڵ چۆن بێت سوێن بەخوا خەڵکەیە گوێم لێ بۆ یاخوا مزگەوتەکان نەکرێتەوە بەخوا کابرا نوێژکەریشە بۆچی وا دەڵێت چونکە ئیمانەکەی زەعیفە ترسی ئەوەی لێ هاتووە لەرزی ئەوەی لێ هاتووە لە مزگەوتا تەراویح بکە چونکە ناتوانێت تەراویح بکە لە مزگەوتا فەقیر هیچ عیبێکیشی نییە ئەمە بەڕاستی بەڵگەی لەسەرەوەی کە ئێمە گوناه و تاوان دڵمانی وێران کردووە دڵمانی خاپور کردووە بۆیە پەنا بەخوا ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپی دەچین.